وایت ویندو کارگەی پی وی سی وایت ویندو بۆ دروستکردنی دەرگاو پەنجەرەی پی وی سی با قەستی مانگانە و بەبێ زیادە خستنەسەر خزمەتگوزاریەکانی کارگەی پی وی سی وایت ویندو بریتین لە حسابنەکردنی یەدەی دەرگاو پەنجەرە و نەرمادە و ئیسپانیۆل و حسابنەکردنی سیلیکۆن حسابنەکردنی کلەی گواستنەوە و خزمەتگوزاری ساڵێک دوای بەستن ناونیشان جوتسەیدی نوێی بنەسڵاوە تەنیشت یانەی برایەتی